باسی جیاوازی بازاڕکردن ئەکەین لە نێوان بازاڕە میللیەکان و یاخو مارکێتەکانا ئەکەین بە شێوازێکی گشتی چۆن بتوانین ئێمە ڕۆژانە کە ئەو شتومەکانەی کە پێویستمانە هەندێک کەس وا ڕاهاتووە کە هەر لە کۆنەوە چنە بازاڕ بەیانیان بە تایبەتی پیاوان ئێستا خانمانیش هاوشانی پیاوان پێداویستیەکانیان ئەکڕن و یەنە ماڵەوە بەڵام ئێستا بەهۆی ئەوەی کە ئیش و کارەکان زۆرتر بووە هەم لای پیاوان و هەم لای خانمانیش هەوڵێن لە کەمترین کاتا شوێنێک بدۆزنەوە هەرچی پێداویستیەکانە بەیەکجار بە دەست بێت و بیبەنەوە ماڵەکانیان و زۆر دووریش نەکەونەوە زۆر جاریش ئەڵێ بۆ خۆمان بخەینە ئەو قەرەباڵغیەوە بەڵام کۆمەڵێ جیاوازی بەدی ئەکرێ هەم لە ڕووی نرخەوە هەم لە ڕووی ئەوەی کە ئایا شتومەکەکان کوالێتیەکانیان جیاوازترە لە مۆڵەکانا وەک لە بازاڕەکانا و ئەوانەی کە لە ناو مۆڵەکانان تا چەند بە شێوازێکی باش ئەتوانن ببورن شوێنێکی تایبەتی هەبێ هەم لە ڕووی ساردی و گەرمیوە کە شتومەکانت تێک نەچێ ئەمە بۆ تایبەتی بۆ خواردەمەنیەکان ئەی بۆ کەمالیاتەکان ئەو شتومەکانەی کە لە ناو مۆڵەکانا هەیە ئایا نرخەکانیان جیاوازترە وەک لە بازاڕ وە هەندێک کەسیش هەر خۆی وا ڕاهاتووە ئەڵێ من کە ئەچمە مۆڵێکەوە ئیتر لە مناڵەکەمەوە دەست پێ بکەم هەتاوەکو کاتەشی کە هیلاکە بین نانەکەش لەوێ خۆین تر پێویست ناکا بچینە هیچ شوێنێکی کە و ئەمە کەمترین شوێن بۆ ئێمە ئەگەڕێنێتەوە کەمترین کات بۆ ئێمە ئەگەڕێنێتەوە و هەندێک کەسیش ئەڵێن نەخێر ئەو چێژەی کە لە بازاڕا هەیە و ڕۆژانە ئەو میوە و سەوزانەی کە بە تازەیی لە بازاڕا ئەیکڕم ئەمە چێژێکی تایبەتی خۆی هەیە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک وەرزێر بابەکر وەکو پسپۆڕ لە مارکێتین و بزنسا کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک وەرزێر زۆر بەخێر بێی بەیانی باش. زۆر زۆر سوپاس بەیانی ئێوە و سەرجەم میرانی خۆشەویست باش بێ ئەخوازم ڕۆژێکی جیاواز و ڕۆژێکی پڕ وزە و پڕ ئینرجی بێت. زۆر زۆر سوپاس. باسێکی جیاوازکردنی بازاڕ ئەکەین هەم لە نێو ئەو بازاڕە میللیانەی کە هەر لە ڕابردوو ئێمە باو باپیرانمان وا ڕاهاتبوون بەیانیان زۆر ڕۆشتنە بازاڕ بۆی شتەکان بە تازەی بکڕن و دوایش ئەگەڕانەوە ماڵەوە بەڵام ئێستا بەهۆی گۆڕانکاری و پێشکەوتنەوە ئەبینی کۆمەڵێ مۆڵ و شوێنی تایبەت دروست بووە لە بەتایبەتی لە گەڕەکەکانیشا ئەمە ئاسانکاری بۆ هاوڵاتیان کردووە ئەو جیاوازیە سەرەکیەی کە بەدی ئەکرێ ئێستا چیە؟ ئێستا بمانەوێ نەمانەوێ گۆڕانکاریەکان زۆرن جا لە بازاڕکردنەوە بیگرە حەتا هەموو بارەکانی تر ئێستا ئێمە باسی واکەین جیاوازی بازاڕکردنێک هەیە لە شوێنێکی ئاسایی و لە بەردەم بەلەدەکەی خۆمانەوە بە زمانێکی هین بیرین تاوەکو مۆڵە گەورەکانی کە کەسانێکی زۆر سەردانی ئەکەن. ئێمە ئەمڕۆ باسی ئەوە ناکەین چ باشە و چ خراپە. باسی ئەوە ئەکەین تایبەتمەندی ئەمانە چییە، تایبەتمەندی ئەمانە چییە. باسی ئەوە ئەکەین خەڵکی ئەمڕۆ چی ئەوێ و یاخود چی ناوێ. بەشێکی زۆری خەڵکی بمانەوێ و نەمانەوێ ئێستەش بە ئەو ڕابردووی کە هەیە سەردانی ناو بازاڕەکە، حەزی لە جەنجاڵەکانە، حەزی لە قەرەباڵخەکانە، حەزی لەوەیە کە خواردەمەنییەکی فرێش بێ، حەزی لەوەیە کە خۆی بچێ ئەو شتانە ببینێ، بەڵام لە بەرامبەریشا ئەمڕۆ کۆمەڵێ مۆڵ کراوەتەوە کە ئەم مۆڵانە بمان و نەمانەوێت هەم خاڵی ئیجابی هەم خاڵی سلبی هەیە، یەکێک لە خاڵە ئیجابیەکانی ئەوەیە کە کۆکراوەی بەشێکی زۆری ئەو بوار و خواردەمەنی و پۆشاک و جلوبەرگانەیە کە تۆ مناڵەکەتی بۆ ئەبەی یەکەم شوێنی مناڵەکەت دانراوە، دوو شوێنی ئوتومبێلەکەت دانراوە، سەیارەکەت بۆ غەسلەکان و زستانان مەسەلەن جەوەکە خۆش و جەوێکی ئارامی هاوینان بە هەمان شێواز ئارەق ناسوتێنێت بۆیە جەوەکە بەو شێوازەیە بەڵام لە بەرامبەرا هەنێ کەسێک گلەیی لێ ئەکات لەبەرئەوەی نرخەکانی لەوانەیە گرانتر بێ لە چاو نرخێک لە چاو بازارە بۆیە ئەگەر بمانەوێ نەمانەوێ ئەمڕۆ جیاوازیەکە هەیە لە نێوان ئەو بازارکردنەی کە لە شوێنێکی کلاسیکی کۆنا هەیە و لە بازارکردن لە مۆڵەکانا هەیە ئەمەش لە هەموو وڵاتانی عالەمیشا هەیە لە هەموو وڵاتانی عالەما بمانەوێ نەمانەوێت مۆڵی زۆر زۆر گەورەی هەیە کە خوا یانی خواردنەکانی ئێکسسوارەتەکانی جلوبەرەکانی بە کوالێتیەکی زۆر زۆر بەرزە و بە نرخێکی زۆر زۆر خەیاڵی ئەفرۆشرێ بمانەوێ نەمانەوێ لە بەرامبەریشا کۆمەڵێ شوێنی شەعبی هەیە کە کەسانی خۆیان هەیە مشتەری خۆیان هەیە کەسانێکن سەردانیان ئەکەن ئەمانە ئەمانەش بمانەوێ نەمانێت لە ئەوەی کە دەیبینن ئەگەر لە باپیر و کەسەکانی خۆمانەوە سەیرمان کەین عادەتەن ئێستاش وا بەرنامج بوون وا پرۆگرامیان کردوو ئیلا ئەبێ تۆ بچی لە خواردنەکە میوەکە سەوزەکە یاخود هەر شتێک بێ لە بازاڕ شتەکە بینیتەوە یانی تۆ بیر لەوە ناکاتەوە ئەگەر مۆڵەکە لە تەنیشت ماڵ خۆشتانا بێ هەر دڵی ئاو ناخواتەوە ئەڵێ من تاقەتی ئەوێم نییە مەسەلەن کەیفم بەوێ نایە پیاسەی لەوانەیە بەناو بە بازاڕ ئەکات هەر ئەڵێ جەو ئەچێ مەگۆڕیە. بازاڕێ ئەکا پیاسەیەکی خۆی ئەکا دوو سێ هاوڕێ و برادەری خۆی ئەبینێ لەو سەریشەوە بەس هیچ عەلاگە دێتەوە بۆیە جیاوازیەکە گۆڕانکاری بەسەرا هاتووە هەردووکیان خاڵی بەهێز و خاڵی سلبی هەیە خاڵی بەهێز و خاڵی لاوازی هەیە بەڵام کەوتۆتەوە سەر کەسەکان کە چیان ئەوێ. ئێستا ئەمڕۆ ئێمە خەڵکی حەزی لە کارئاسانییە. ئەمڕۆ خەڵکی بە شێوازێکی زۆر زۆر حەزی لەوەیە کۆکراوەی زۆربەی شتەکانی بۆ بکەی. ئێستا ئێمە باسی مۆڵ ئەکەین، لەمەش ئاسانتر هاتووە. بابەتی ئۆنلاین و بابەتی سۆشیال میدیا و بابەتی تۆڕە کۆمەڵایەتییەکانە. خەڵک تاقەتی ئەوەی نییە بچێتە مۆڵێکەوە کە هەموو شتەکانی کۆکراوەتەوە. ئەچێتە ناو application ێکەوە هەموو بوارەکانی تێدایە، لە ڕێگەی شەریکەی گەیاندنەوە داوای ئەکا، لە بەردیەت تەنها ئەرکە قورسەکەی ئەوەیە لە ژووری میوانەکەی تاوەکو بەر دەرگاکەی دێ پارەکە ئەدا بە ئەو کەسەی کە بەرهەمەکەی بۆ هێنێ واتە گۆڕانکارەکان زۆر زۆرە ئەگەر ئێمە ئێستا باسی ئەم جیاوازی گۆڕانکاری لە بازاڕکردنی مۆڵ و لەگەڵ بازاڕکردنی شوێنە عامەکان بکەین پێنج ساڵ پێش ئێستا ئەمە نەبوو بەڵام چوار ساڵی تر پێنج ساڵی تر ئەمەش نامێنێ گۆڕانکارەکان زۆر زۆر بە خێراتر تێپەڕێ لەبەرئەوەی ئەمڕۆ خەڵکی بەدوای شتی ئاسانە ئاگەڕێ یاخود بڵێم ژیان بەدای شتێکا ئەگەڕێ کە شتی بۆ ئاسان کە ئەمانە لەوانەیە خەڵک دەوامی خەڵک ماندووە خەڵک هیلاکە بەس تاقەتی ئەوەی نییە بازاڕکردنێکە وە جیاوازیەکە ئەوەنەش زۆر نییە ئەمڕۆ خەڵک بەدوای ئاسانکاری ئەگەرێ چ شتێک چ مۆڵێک چ شوێنێک چ جێگەیەک کاری بۆ ئاسان کە ئەچێت بۆ ئەو شوێنە بازاڕکردنی خۆی ئەکات. زۆر باشە بەڵام چونکە لەلای خۆشمان تۆزێک کات زۆر زیاتر هەیە کاتی ئازاد بە بەراورد لەوانەیە لەگەڵ وڵاتانی ڕۆژاواییە لەوانەیە ئێمە هێشتا زۆر حەز لەوەش بکەین لە کاتە ئازادەکانمان بۆ نموونە بازاڕییەک بکەین خۆمان بڕێ. حەتمەن وایە. بۆیە ئەمە ناوەڕۆکی پرسیارێکە کە لە کۆمەڵێک لە هاووڵاتییان پرسیاوە لەم ڕاپرسییە کاک وەرزێر کە بەیەکەوە ئەیبینین ئێستا پرسیاری ئەوان لێکراوە ئەوان بۆ دابینکردنی پێداویستیەکانیان زیاتر ڕوو ئەکەنە مۆڵەکان یان بازاڕە ملیەکان بزانین وڵامی ئەم ئازیزانە چی بووە. وەکو هاوڵاتییەک لە نێوان بازاڕی میللی و مۆڵەکانا کامیان هەڵەبژێری بۆ بازاڕکردن؟ ئایا چێژی بازاڕکردن لە ڕووی لایەنی دەروونی و کۆمەڵایەتیەوە کامیان هەستەکەی چێژی زیاترە؟ زۆر سوپاس، بە دڵنیایی میللیەکان، مۆڵەکان هیچ چێژێکی نییە و دوای ئەوە میللیەکان بە ئارەزووی خۆت ئەگەڕێیت یەعنی وەکو سیعر یەک بە دەی فەرقە هەمیشە لە بازاڕە میلیەکان باری دەروونیت ئیسراحەتەکا و هەر بازاڕە میلیەکان خۆشترە. هەر حەزم بە مۆڵەکانە یانی ئەو چێژەی لە مۆڵەکانا ئەیبینی لەبەرئەوەی قەرەباڵغ نییە زۆر با بڵێین ئەگەر بە هاوین بێ گەرم نییە ئەگەر بە زستانیش بێ باران و ئەو شتانە سارد نییە و ئیتر لە سەر ئەوە زیاتر مۆڵەکانم پێ باشترە وەک ئەوەی لە میللیەکان. میللیەکانش خۆشە بەڵام مۆڵەکە ئەها باشترە تا ڕادەیەک. من وام پێ باشە بازاڕی میللی بێ لەبەرئەوەی لەگەڵ خێزانتایە لەگەڵ خێزان بەتەنیا بچێتە ناو بازاڕ باشترە ڕەفیق و کەس و کاری خۆی بینێ و هەم وەک ساڵەکانی نەوەتەکان و هەشتاکان زیاتر تێکەڵاوی خەڵک دەبی و زیاتر چێژ لە بازاڕی میللی وەرەگری نەک مۆڵەکان لەبەرئەوەی کەسوکاری خۆت زیاتر ئەبینی هەم ڕەفیق و برادەری زیاتر دەبینی و زیاتر شتەکەشت بە هەرزانتر ئەیەنێ کە بێیتە ناو بازاڕەکانا بە هەرزانتر ئەدەنێ. لە نێوان بازاڕی میلی و مۆڵەکانا کامیان زیاتر چێژی دەروونی و کۆمەڵایەتی چێژ زیاتر وەرەگریت تیایا؟ یەعنی هەر یەکەی تامی خۆی هەیە بەڕای من یەعنی مەسەلەن مۆڵەکان بزەبت دەتانی بچێ مۆڵەکان مەسەلەن لەوێ زیاتر مورتاح دەبی وەک دەرەی کە مەسەلەن نە سەرمات دەبی نە گەرمات دەبی کەفەی لێ مەسەلەن دەتانی بڕۆی لەوێندەر ئیسراحەتەک یەعنی کاتەکی لێ وەرگری بازاڕیش ئەویش تامی خۆی هەیە بەڕای من یەعنی کە دەچێ ئەویش دەتانی ئەگەر بتەوێ چێژی لێ وەرگری بەس بزەبت زیاتر مۆڵەکان. لە ڕاستیا هەردوو هەردوو بازاڕەکە چێژی هەیە بەڵام حەسەب ئەو چینەی کۆمەڵگایە هەندێک کۆمەڵگا هەیە بۆ منانە چینی کۆمەڵگا هەیە حەزی لە بازاڕی میللیە لەبەری کۆمەڵی ئیجابیات لە بازاڕی میللیە و هەندێکیش حەز لە بازاڕی مۆڵەکانە لەبەر کۆمەڵی ئیجابە لە مۆڵەکانە ئیتر هەندێکی حەسەب باری مادیەتی هەندێکیش لە چینی لە چینی کۆمەڵگەی پێشکەوتووە بڵێن ئەوانەی زیاتر حەزیان لە چینی کۆمەڵ لە مۆڵەکانە بەبی ئیجاباتی خۆیان حەزیان لە مۆڵانە چونکە لە بازاڕی میلیا کۆمەڵە ڕەفتار هەیە کرێ لە بازاڕی لە مۆڵەکانە ناکرێت بۆ نمونە ئەحە چینێ حەزی لەون لە معامەلەیە معامەلە ناکا بتێ بڵێیت و نەڵێیت لە بازاڕی میلیا معامەلە ئەکرێ بەڵام لە مۆڵەکانە سعر سابت کراوە. من چێژ لەوە ئەبینم لە بازاڕە شەعبیەکان چونکە بازاڕە شەعبیەکان زیاتر پێداویستی باشتری تیایە و شتی هەرزانتری تیایە وەک لە مۆڵەکان. بەڵێ دەستخۆشی بۆ هەموو ئەو بەڕێزانەی کە بۆچوونی خۆیان و لەسەر بازاڕکردن کاک وەرزێت وەک ئەوی کە گوێمان لێ بوو زۆرینەیان بۆچوونیان لەگەڵ وایە بوو کە بازاڕە میللیەکان چێژێکی تایبەتتری هەیە و زۆر کاتیش تۆ وەک بازاڕکردنەکە نا وەکو لایەنی کۆمەڵایەتیەکە وەکو ئەوەی کە زۆر کەس ئەڵێ مامۆستایەکە ئەڵێ کە لە ماڵەکەی خۆمەوە بە پێ ئەچم بۆ بازاڕ و بە پێش یەمەوە ئەمە بۆ خۆی لە خۆیا جوڵەیەکە بۆ بۆ جەستەی خۆم و سوودی لێ بینم و ئینجا ئەوەی کە چەند هاوڕێیەکی بەسەرەکەیتەوە ئەمانە کۆمەڵێ تایبەتمەندی بوون تۆ بۆچوونت چی بوو لەسەر ڕای وەڵا ئەوان؟ منیش بەش لەگەڵ بەشێکی ئەوانە ڕێکم، بمانەوێ نەمانەوێ هەنێ کەس هەیە بازاڕکردن لە بەڵێ. شوێنە مۆڵەکان هەر بە بازاڕکردن نازانێ، بازاڕکردن ئیلا ئەبێ سەردانی ناو بازاڕ بکا، بچێت مەسەلەن چایخانەیە چایە بخوا مەسەلەن بۆ نموونە بۆ پیاوان مەسەلەن سەردانی کۆمەڵێک شوێن بکا، مەسەلەن بۆ خانمان ئێستا کە سەر مەوسومی جلی کوردیە ئەچێت دە مۆڵە گەڕێ بۆ سەردانی جلی کوردی بەڵام لە ئاخیرا سەردانێکی بازاڕی زێوەر نەکا دڵی ئاو ناخواتەوە بمانەوێ دوایش ئەچن نەمانەوێ لەفەیەکیش ئەخۆن. دوای ئەچی لەفەیەک ئەخۆی مەسەلەن جەوەکە وەرەگری ئەزانی چیە ئەمە نکۆڵی لێ ناکرێ بازاڕی میلی بە تایبەتی بۆ ئەو کەسانەی کە یانی بە تایبەتی بۆ گەنجانی کە ئێستا هەن بازاڕە مۆڵەکان تا ڕادەیەک بۆ ئەوان لەوانەیە حەزیان لێ بێ بەڵام نکۆڵی لەمە ناکرێ کە ڕێژە زۆر زۆرەکە مەیلەکە بۆ بازاڕە میلیەکانە، مەیلەکە بۆ بازاڕانەیە کە ئێستا هەیە، ئەوەی حزوری زۆرترە، یەکەم لە ڕووی دەروونیەوە، دەروونێکی ئارامی ئەبێت، لەبەرئەوەی شوێنی زیاتر ئەبینێت و دوو لە ڕووی بابەتی بازاڕکردنەوە بمانەوێ نەمانەوێ نرخی ئەوانە تا ڕادەیەکی زۆر جیاوازی بەدیەکرێت لە چاو نرخی مۆڵەکانە کە نرخێکی هەرزانترە و ئەمە لە هەر لە کوردستان نیە لە هەموو وڵاتانی عالەمە شوێنی میلی شوێنێکی زۆر زۆر چاکە و ئەسڵەن بەشێکی زۆری بازرگانەکان، بەشێکی زۆری خاوەنکارەکان ئەو شوێنانە لەبەرئەوەی سەردانکەرێکی زۆرە ئەیقۆزنەوە بۆ داشکانی تایبەتی، داشکاندنێکی وەرزانی خۆیان لێ ئەکەن، ئەمە نکۆڵی لێ ناکرێت کە بازاڕی میلی بازاڕێکی زۆر زۆر باشی هەیە، بەڵام لە کۆتاییشدا ئەبێ بزانین کۆمەڵە کەسانێکن حەزیان لە مۆڵە، حەزیان لە ئەمەش ئاز خەڵک ئازادە لە کوێ مورتاح بوو، لە کوێ بازاڕکردنەکەی پێ مورتاح بوو، لە کوێ بۆ مورتاح بوو و ئەو بەڵام یەک جیاوازی هەی ئەو سێرڤسەی ئەو خزمەگوزاری زۆر جار لە مۆڵێکا هەیە لە دوکانێکی نا نییە. بێگومان ئەو وایە. سێرڤسەی کە هەیە لە ئەوەی کە پێشتر ئاماژەمان پێدا لە ینی خۆت و سەیارە و مناڵەکانت باشە. دائەنێیت و خۆش ئەچی بۆ ینەکە لە وایە. بەرامبەریشا تۆ لە مۆڵەکە کارمەندەکان زۆرترە کەسێک دێت مەسەلەن جلوبەرگێ ئەکڕی ئەڵێ ئەمەو بە دڵە ئەمەو بە دڵە ئەمەو بە دڵە بەڵام ئەمە نەبێتە هۆکاری ئەوەی کە خەڵکی تاقەتی نەمێنێ وابزانێ کەسێک پۆلیسێ بەدوایەتی نەوێرێ سەیری کراسێ بکات چوار کەس بڵێ ئەوە بە چەنێکە بەلام لە بەرامبەرا لە دوکانەکەیە کە یەک کەسی هەیە شاگردێکی هەیە تا پێی ئەڵێ کاکە ئەمە بە چەنە ئەوە بە چەنە یانی زۆری پێ ئەچێ بەڵام کاتێک کەسێک ئەچێتە مۆڵەکانەوە بە جۆرە لە جۆرەکان خزمەگوزاریەکان زیاترە کارئاسانیەکی زیاترە ئەڵێ ئەچم بۆیانە شوێنی تاقیکردنەوەی جلوبەرەکان لەوانەیە باشتر و چاکتر بێ و لەبارتر بێ بۆیە هەنێکە سەردانی مۆڵەکانەکە بەڵام لە بەرامبەرا ڕێژە زۆرەکە هەتاوەکو ئێستەش ئەو کەسانەن کە خواستیان بۆ بازاڕکردن لە ئەوەیە کە سەردانی شوێنە میلیەکان بکەن بە بەڵگەی ئەوەی کە قەرەباڵخێ زۆرەکە لە بازاڕە میلیەکانە باشە هیچ بە کاتێک قسەی نەمان جەنابت بینیوە لە ڕووی لایەنە دەروونیەکەوە زیاتر لانەیە بنیام لەوێ چێژ ببینێ بەڵام لە ڕاپرسیەکەشا هەرچەند بێگونان ڕاپرسی نمونەیەکی بچوکی کۆمەڵگایە ئەمانبینی تەمەنیش دەورە بینێ ئەو کەسانەی کە تەمەنێکی زۆرتریان هەیە زیاتر حەزیان لە بازاڕە ملیەکانە چێژ لەو بەرکەوتنە بەتایبەت کۆمەڵایەتیە ئەبینن. ئەو کەسانەی کە تەمەنێکیان زۆرە بە پشتبەستن بەو ڕابردووی کە تیایا بوون حەزدەکەن بەو شێوازە بازاڕکردن بکەنەوە بەڵام ئەو کەسانەی کە تازە هاتوون بە بەڵگەی ئەوەی کە بە ئەوەی کە سەردانی سەیرکردنی کۆمەڵێ فلیم یانی چاوکردن لە ڕۆژئاوا حەزی لەوەیە مەسەلەن لە مۆڵەکان بێت تایبەتی ئەو مۆڵانەی کە ئێستا مەسەلەن کراونەتەوە حەزم بازاڕکردنەکە لەوێیە بەڵام لە ڕووی دەروونیەوە هەر کەسێک دەروونی لە هەر شوێنێک ئارام بوو ئەبێت بچێ بازاڕکردنەکە لەوێ بکا وە ئەمڕۆش ئەزانی ئەبێ بمانەوێ نەمانەوێ یەعنی زانست و تەکنەلۆژیا و زانیاریەکان زۆر زۆر بە خێرایی تێپەڕن ئەڵێ بە پێی زانیاریەکانی یەک هەفتەی ڕۆژنامەی دەیلی مەیلی بەریتانی یەک هەفتە زانیاریەکان کە بڵاوێکاتەوە بەقەی هەموو زانیاریەکانی یەک تاکە لە سەدەی حەڤا ژیابێ تاکێک لە سەدەی حەڤا مەسەلەن تەمەنێکی چەنی هەبێ ژیابێ چەنێ زانیاری وەرگرتووە ئێستادا یەک هەفتەی ڕۆژنامەی دەیلی مەیلی بەریتانی بەقەی ئەوە زانیاری بڵاوەکاتەوە بۆیە ئەبێ بزانین ئەمڕۆ و سەیری بکەن ئەم قسەی منیش با بمێنێت یانی چەند ساڵی ئایندە شێوازی بازاڕکردن لەمە جیاوازتر دێتە کایەوە لەبەرئەوەی خەڵک بە بەردەوامی بەدوای گۆڕانکارییا ئەڕوا بەدوای کارئاسانییا ئەڕوا خەڵک بە بەردەوامی ئەوا بێ بەڵام لە کۆتاییا بازاڕی میللیەکە. کاریگەری زیاترە بە بەڵگەی ئەوەی تا ئێستا زۆر کەم بینراوە دوکانێک لە جادەی میری لە شوێنێکی قەرەباڵغ دابخرێ یاخود چۆڵ بکرێ بەڵام زۆر مۆڵمان بینیوە مۆڵەکە نەیانتوانیوە ئیدارەیەکی باشی پێ بن زۆر مۆڵمان بینیوە نەیانتوانیوە مۆڵەکە بە شێوازێکی بەردەوام بەردەوام بن لەبەرئەوەی لە ئاخیرا خەڵک حەزی لەو شوێنانەیە کە ئارامییەکی تێدایە، سەقامگیرییەکی تێدایە، پەیوەندی کۆمەڵایەتی تێدایە، ڕاست ئەکات پیاوێک قسەیەکی جوانی گوری تۆ ئەچێ خێزانم ئەچێ لێ ئەو هاوڕێی خۆی ئەبینێ لێ ئەو برادەرە ئەبینێ مشتەریە کۆنەکانی مەسەلەن خاوەن دوکانە کۆنەکانی ئەبینێ هەستێکی خۆشتری بۆ دروست ئەکا و ئێمە ئەمڕۆ وەک بەڵام لە ئەو جۆرەی کە هەیە لە بازاڕکردنی مۆڵەکانە بمانەوێ نەمانەوێ بە پلانێکی ستراتیژی دەروونی کار لەسەر ئەوە ئەکەین. یەکەم شت کە تۆ چیتە مۆڵەکانەوە هەستەکەی میوزیکی ئارامت بۆ دائەنێ بۆ ئەوەی کە تۆ یەکەم شت بزانی ئارامە. خاڵی دووەم لە هیچ مۆڵێکا تا ئێستا تەحەدا ئەکەم یەک مۆڵ سەعاتی تیا چ مۆڵێک سەعاتی کاژمێریان تێدا دانابێ کەس هیچ مۆڵێک کاژمێرێ بۆ دانانێ لەبر ئەوەی تۆ ئەچیتە ئەویانەوە ئاگاو لە کاتە نەمێنێ ئەڕۆی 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 کاتێکی زانی دوو سەعات سێ سەعات چوار سەعات لەو سەرەوە دێیتەوە ڕوونە ئەمانە هەمووی ئەوان لە ڕووی سایکۆلۆژی و لە ڕووی دەروونی حساب بۆ وا ئەکەن کەسێک یەتە ئەویانە سەعات نەبینێ میوزیکێکی ئارام بخاتە سەری و زۆر جار وا ئەزانن داشکانی بە 4999 تو ئەزانی یانی بمانێ و نەمانێ فێڵێک لە ئەو کەسە ئەکەن کە بەرەمەکەی لێ ئەکڕن لە پێناو ڕاکێشانی کڕیارە بەڵام خەڵکیش هەیە حەزی لەو جۆرە هیلاکیش تەکا بووی دوای نانەکەش بخۆی لەوێ ئەی چۆن هیلاکیش تەکا لە ئاخیرا هەموو زۆربەی مۆڵەکان لە بەشێکی لە مۆڵەکەش ڕیستورانتێکی بۆ داناوی مەتعەمێکی بۆ داناوی کاکە سەرەتا وەرە لەیرە بازاڕکردنی خۆت بکە لێرە پارەکان سەرف کە و لێرەش پشوویەک وەرگرە و زۆر نانەکە باشە بخۆ. لە ئەوەی کە لە ڕووی دەروونیەوە لە ڕووی ئەوەی کەسەکان بۆچوونی خۆیانوت ئەمە وەکو ئەوەی کە تۆ چێژ لە کوێ بینی کە بچی بۆ بازاڕ کردن لایەنێکی تر هەیە ئێستا ئێستای کە تیاین کە ئەڵێین لە پێشکەوتناین بەردەوام یانی زۆر جار ببینە لەسەر شەقامە گشتیەکان لەبەر ئەوەی کە هیچ زەریبەیەکی لەسەر نیە هیچ پارەیەک نایە ئێستا خەڵکێکی زۆر خووی یاوەتە ئەمە لەوانەیە چەند سنوقێک دابنێت وەک عەرەبانەیەک دانێ عەرەبانەیەک شتێک دابنێ مێزێک ئێستا دانێ. کردویانە بە شوێنی گەورەتریش هەموو میوەیەکی جوان و هەموو پێداویستیە سەوزەمەنیەکان لەویایە بەڵام سەیرەکەی نرخەکەی کەمترە لە مارکێتەکان لە مۆڵەکان لە ناو بازاڕە میللیەکانیش یانی خەڵک بە دوای ئەو شوێنەیا ئەچێ کە بە نرخێکی کەم شتومەکێکی باشیشی دەست بکەوێت کەواتە تا چەند وای کردووە مۆڵەکان دوکانێک ئەڵێ مانگی ئەمەنە بڕە پارە ئەیەم بۆیە لەسەر من لەوانەیە چاکەتێک بە من ڕاستیش ئەکا. بفرۆشێ ڕاستیش ئەکا چاکەتێک بفرۆشێ بیخاتە سەر ئەو چاکەتەی من کە بیکڕم ئەمانە تا چەند وا ئەکا لای کڕیار کە بتوانێ خواست زیاتر لەسەر ئەو شوێنانە دروست بێ کە نرخێکی کەمە و بەروبوومێکی باشتریشە. بێگومان ئەو شوێنەی کە کرێی کەمترە، ئەو شوێنەی زەریبەی کەمترە، ئەو شوێنەی پارەی ئاو و کارەبایی کەمترە، ئەو شوێنەی کە خاوەن دوکانەکە ی خۆیەتی نرخەکانی کەمترە لە شوێنێک کە دوکاندارێک مانگی دوو ملیۆن ئەدا بە کرێیەک لەو سەر و پارەی زەریبە لەو سەر ئەو هەموو باجە قورسانەی کە لەسەرێتی بێگومان جیاوازی هەیە بەڵام من هەموو جارێک ئەو قسەیە ئەکەم ئەو شتانەی کە لەسەر جادەن ئەگەر ئەگەر حکومەت ڕێکی بخا بە تایبەتی ئەو شتانەی کە خواردەمەنین تێک نەچێ بە تایبەتی تۆ میوە دانەی لەوێ باوەڕکە من دوێنێ میوەم کڕیوە یانی سێو خۆی زۆر زۆر جوانە سێوێکی گەڕ و یانی لەڕ و سیس وتم ئەم سێوە لە کەیوە هاتووە کاکە یانی سێوێک هەفتەیە دایئەنێن هەر سەرف نابێ هەر سەرف نابێ هەر سەرف نابێ ئێ وەڵا تۆش تاقەتت نییە بیکڕی ئەگەر مەسەلەن حکومەت ڕێکخستنێک بکا بۆ ئەمانە بەڵام ئەوەی کە پێی دەوترێت سانس یانی چاودێرییەک هەبێ بە تایبەتی ئەو بەرهەمانەی کە ئەخورێت ئەو بەرهەمانەی کە خواردەمەنی ئەو بەرهەمانەی کە میوەن شتێکی زۆر زۆر باشە و بمانەوێ نەمانەوێ ئەمڕۆ خەڵکیش یانی بازاڕ و گیرفانی یانی گیرفانی خۆی سنووردارە و بینی باردۆخەکە تا ڕادەیەکی باش لەبار نییە بۆ بازاڕکردن خەڵک بەدوای هەرزانترین ناگەڕێ خەڵک باوەڕم پێ بکەن بەش پێش ئەوەی بەدوای ئەوە کوالێتیا ڕاستیشە یانی ئەوە 250 ڕاستیشە. کەمتر بێت تۆ کیلۆی مۆز لەسەر جادەکە بە 750 بەڵام بە کێتێکی کورە پەناو خۆ بە قسەیەکەی هەزارە بەڵام ئەو حەزەکا ئەوە بکڕێ. ئەوە قسەیەکەی ئەل کاکە خۆ پارە ڕۆح نییە بە ئاسانی بکێشرێ برا ڕاستە. خەڵک ئەتێ بەدوای 250 مەعامەلە ئەکا بەڵام لە کۆتاییدا لە کۆتاییدا خەڵکی بەدوای ئەو شتە ئەگەڕێ یانی بە ڕێژە زۆرەکە ئەوەیە باشە. هەم شتێکی نرخی هەرزانی دەست کەوێ هەم کوالێتیەکی باشی هەبێ مەسەلەن بۆ نموونە ئە کراسێ ناکڕێ مەسەلەن مارکەیەکی گەورەی هەبێ مەسەلەن بە 50 دۆلار 60 دۆلار کراسی ئەکرێ بە نرخێکی دیاریکراو بەڵام یانی چوار جاریش کە بە غەسالەکە شۆردی ڕەنگەکەی تێک نەچێ چوار جار شۆردی مەسەلەن بۆ نموونە کوالێتەکەی خراپ نەبێ ڕاستە. لە کۆتاییدا ڕەبتی هەیە بە ئەو ژینگەی هەر کەسێکی تیا پەروەردە بووە. هەنێک جاریش ئەبینین کاک وەرزێر هاووڵاتیان بە تایبەت ئەوانەی کە لە ڕووی داراییەوە ئەتوانن ئەبینین متمانەیان زیاتر بە ئەو کەلوپەلانە بەو پێداویستیانەیە کە لە مۆڵەکانا ئەیکڕن. جاری وا هەیە بۆ نمونە کەسێک ئەڵێ من لێرە بازاڕ لەناو ئەم مۆڵەیە دوکانم هەیە هەر لەناو بازاڕە ملیەکانشا دوکانم هەیە واتە یەک پێداویستی ئەفرۆشێ جیاوازی نرخەکانیان هەیە بەڵام زۆر جار ئەبینین کەسەکە لای وایە چون ئەم بە گرانتر کڕیاوە کەواتە کواڵێتیەکەی باشترە. باوەڕکە من کۆمپانیام بینیوە لە مۆڵەکان ئۆفیسیان هەبووە لە بازاڕی ئۆفیسیان نەبووە هەمان سەماعە لە مۆڵەکان بە نرخێکی گرانتر فرۆشتویانە لە بازاڕەکە بە نرخی کەم فرۆشتویانە ئێ کاکە هەمان سەماعەیە هەمان درعە هەمان بەرگی مۆبایلە هەمان مەسەلەن بۆ نە بۆچی ئەمە بەم شێوازەیەکەی ئەڵێ کاکە ئەمە کەسانێکەیەن بۆیرە ئەگەر پێی بڵێم ئەم سەماعەیە بە 20 دۆلاریشی کێشەی نییە بەڵام ناتوانم لە بازاڕ بڵێم ئەمە بە حەوەزار زیاترە لەبەرئەوەی لێم ناکرێ منافەسەکە زۆرترە و ڕکابەرەکان زۆر زۆرترە بەڵام لە مۆڵێک دایناوە بە سی وەرەقە ئەدا بە کرێکەی ئەڵێ کاکە من ئەمە بە سی دۆلارە 20 دۆلارە خەڵکی زۆر معامەلەی ناکا جاری وایە من یانی هەنێ هاوڕێ ئەڵێ کاکە لە مۆڵا زۆر پێویستی بە معامەلەیەکی ئەوتۆ نییە ئەڵێ نرخەکانی دانا بە بەڵگەی چی ئەتبەسێتەوە نرخی بۆ داناوی ئەڵێ ئینە ئەڵێ ئەڵێ کاکە سیستەمە کە وتت سیستەمی تۆ ئەڵێ کاکە دەستکاری سیستەم ناکرێ لە کاتێکا بەو شێوازەش نییە بەس کە تۆ سەیرەکەی مەسەن ئەڵێ کاکە کاشێر دەستکاری ناکرێ ئێ بۆ دەستکاری ناکرێ قابیلە خۆ دنیا کاول نەبووە وا ئەزان بەو بەڵگەی فێڵە لە تۆ ئەکا لە عینەک ئەڵێ کاکە ئەمە سیستەمە دەستکاری ناکرێ هەر ئەو کەسانەی لێ کارەکەن ئەڵێ ئێمە لێرە کارەکەین هی ئێمە ئێمە لێرە نییە کارەکەین ئەمەیان بۆ ئێمە داناوە بۆ ئیتر نرخەی بەو فرۆش. تۆش دەڵێی کورە کاکە ئەم سێ 4000 2000 ی تۆ 2000 ی و 3000 ی ئەو لە ئاخیرا ئەوانیش ئەو هەلە ئەقۆزنەوە بۆ ڕاستە. گرانکردنی ئەو بەرهەم و کاڵایەی کە ئەیانەوێت بیفرۆشن. باشە کاک وەرزی یەکێکی تر ئەو کاریگەریانەی کە لەسەر بازاڕی میللی ئێمە هەیە زۆر کەس هەیە ئەڵێ وە ناچمە ئەو قەرەباڵغیەوە یانی بەڕاستی من مناڵم پێ بێ ناتوانم لەو قەرەباڵغیە دەرچم یانی زۆر کەسمان هەیە ئێستا وەرە هەموومان ئەچین بۆ بازاڕ لای بەردێکی سەرا ماشەڵا بەر ناکەوێ ئەڵێی لە خوا بەزیا بێ ئیتر بازاڕ گەرم و گوڕی پێوە دیارە بەس بڕوام پێ بکە گەر بە ڕێژە ڕێژەی بکەی لە سایە پەنجای بۆ شت کڕین نەهاتووە هەر بۆ گەڕان بە ناو بازاڕا هاتووە ئەوانە تا چەند کاریگەری لەسەر ئەو بازاڕە دروست ئەکەن کە خەڵکێک پێویستی بە شتێکە بچێ بە ئاسانترین شێوە بیکڕێت. ئەوەی کە کاتێک باسی لایەنی دەروونی مرۆڤەکانمان کرد بۆ بازاڕ کردن بەشێکی ئەوەیە بەشێکی یانی چێژ وەرەگرێ بچێتە بەردەگی سەرا چێژ وەرەگرێ سەردانی شوێنێک بکا چێژ وەرەگرێ مەسەلەن بۆ نموونە سەردانی باخی گشتی بکا مەسەلەن چایەک قاوەیەک مەسەلەن ئاوێک بخواتەوە بەشێکی لەوانە هەندێ جاریش یانی قەرەباڵخی بازاڕ مانای ئەوە نییە کە حەمی خەریکی شت کڕین بێ جا گەر وابێ ڕاستە. وەڵا حاجی دوکاندار هەیە ڕۆژانە دنیایە فرۆشەکە نا ڕەبتی بەوە نییە ڕەبتی بەوە هەیە بەڵام لە کۆتاییدا بازاڕەکە زۆرتر بێ قەرەباڵخەکە زۆرتر بێ بۆ ئەو کەسانەی دوکاندارن ئەو کەسانەی کە خاوەنی بەرهەمن بمانەوێ نەمانەوێ فرۆشەکەیان زۆرترە وە لایەنی دەروونی من هەموو جارێک ئەڵێم لایەنی دەروونی زۆر زۆر گرنگە بۆ بازاڕکردن یعنی باوەڕەکەی هەنێک کەس ئێستا من خودی خۆم بەشێکی زۆری بازاڕکردنەکان حەزم لە شوێنی یعنی ئەوەی کە گشتییە مەسەلەن کۆمەڵێک برادەری دوکاندارانی ئەرێک ئەچم بۆ لای ئەوانە سەلام کەلام چایەک لە ماوە خۆی مەسەلەن ڕاستە. دەمەتەقێ یعنی زۆر کەم ئەچمە مەسەلەن مۆڵ و شتە ئەچم بۆ مۆڵ لەگەڵ کۆمەڵێ برادەرمە بەس بۆ ئیسراحەتێک ئەچین مەسەلەن بۆ نە چایەک ئەخۆین قاوەیەک ئەخۆین مەسەلەن بۆ نە بازاڕ لەبەر هەستەکەی مەسەلەن قەمسەلەی لەوێ بایی سەد دۆلارە بەڵام هەمان قەمسەڵە لە بازاڕ مەسەلەن ئەکری بە نرخێکی هەرزانتر کە ئەم جیاوازی نرخە زۆر زۆرە لە ئینە بۆیە خەڵک بە بەردەوامی گلەیەکا گلەی و یەکێک لەو شتانە بە بەردەوامی مۆڵەکان بەو شێوازە نایەنە بەرچاو ئەڵێن نرخەکانیان گرانە و ئەمەش نکۆڵی لێ ناکرێ یانی جیاوازیەکە زۆر زۆرە بەڵام ئەویش ئەو نرخە زۆرە بۆ پێت ئەفرۆشێت ئەڵێ گەراجم بۆ دابین کردووی ئەمانم بۆ دابین کردووی security م بۆ دابین کردووی بە تایبەتی بۆ خانمان مەسەلەن بەیانی بە دڵێکی موتمەئینەوە بازاڕکردنەکە لە مۆڵەکە ئەکا سێ چوار security داناوە خوا نەخواستە تەعدایەک خوا نەخواستە بەرکەوتنێک کەمترە یاخود هەر نییە بۆیە خەڵک مۆڵەکان هەڵەبژێرێ. وایە پاک و خاوێنە مناڵەکە و لەولا یاریەکە تۆ توانی بێگومان. بازاڕێکەت بکەی جا کاک وەرزێر تا چەند پاراستنی بازاڕە ملییەکان گرنگە، ئێمە لە هەندێک لە وڵاتان ئەیبینین لە ڕووی تەنانەت شێوازی بیناسازییەوە ئەم شوێنانە نوێنەر و دەرخەری بەشێک لە بیناسازی وڵاتەکەن، واتە هەوڵەیەن هەروا هەڕەمەکی دروست نەکرێت شوێنەکان. خۆی لە لای خۆمان بە تایبەت تا چەند پێویستە ئەم شوێنانە بپارێزرێن بە حوکمی ئەوەی کە تاکوو دێ ژمارەی ئەم بازاڕە ملییانە ڕوو لە زیابوون ئەکەن ژمارەی ئەم بازاڕە. بازاڕانەی کە مۆڵەکان ببورە. ژمارەی مۆڵەکان ڕوو لە زیادبوون ئەکا، بەڵام مانای ئەوە نییە بازاڕە میلییەکان خواستیان نەمێنێ، بازاڕە میلییەکان داواکارییان نەمێنێ، بازاڕە میلییەکان ئێستەش بمانەوێ نەمانەوێ سەد ساڵی تریش بازاڕی بەردەم بەلەدیەکە و ئەو شوێنانە هەر بازاڕی خۆی هەیە. بەردەم بەلەدیەکە و ئەو شوێنانەی کە ناو چەقی بازاڕە بمانەوێ نەمانەوێت حەوزە وشکەکە و دەبۆکە و ئەمانە هەر خەڵک سەردانی ئەکا و هەر خەڵک ئەچێ بۆ ئەو شوێنانە ئەمە نکۆڵی لێ ناکرێ بە تایبەتی ئەوە ئەرکی بەرێوبەرایەتی ڕۆشنبیریە بەرێوبەرایەتی کولتوورە بەرێوبەرایەتی هونەرە لە. شێوازێکی جیاوازترە لە شێوازێکی فۆرمێکی تازەترە نۆژەن بکرێنەوە و گرنگیان پێ بدرێ بەداخەوە بەداخەوە گرنگی پێدانەکان کەمترە کە ئەبێ زیاتر بێت چونکو ئەوانە مۆرکی ئەم شارەن ئەمە ئەوانە مەسەلەن بمانەوێ نەمانەوێت شێخەڵا و قەڵا و لە هەولێر و لە شارەکانی تریش ئەمانە بمانەوێ نەمانەوێ ڕەمزی لە هەر شار تەواوی و هەر شارەکانی شوێنێکن شار یەکە و لە هەموو تایبەتمەندی وڵاتێکی خۆی شەر هەیە وایە لە ڕاستە. هەموو وڵاتێکی شەر وایە لە هەموو وڵاتێک بیرکەرەوە دەزانی هەنێ کەس هەیە سەردانی مۆڵەکان ناکا بۆیە بەناچاری بەناچاری فڕۆکەخانەکان بەناچاری بۆ ئەوەی خەڵکی بە ئیجباری سەردانی مۆڵەکان بکا دەبینی کەلوپەلە گرانبەهاکانیان کەلوپەلە ڕاستە. پڕبەهاکانیان دەهێنن لەناو مەتارەکە عەرزەکەن لەبەرئەوەی ئەزانن خەڵک داخڵی وڵاتەکە بۆچی سەردانی شوێنە گشتیەکان ئەکا خەڵک داخڵی وڵاتەکە بۆچی باز سەردانی بازاڕە میلەکان ئەکا بۆیە ئەمە بمانەوێت نەمانەوێت ئەبێت هەر کەسێک لە ئاستی خۆی بەڵام بەڕاستی ئەم ئەرکی حکومەتە کە بە گرنگیەوە لەم بوارە بە گرنگی زیاتری بزانێ لەبەری بازاڕی میری لە هەموو وڵاتانەوە بە ئێستەش بە ئێستەشەوە لە هەموو وڵاتانی ئەوروپاش شوێنێک هەیە بۆ بازاڕی میری کە خەڵکی سەردانی ئەکا کە ئەو شوێنە بە مۆڵکی ئەو شوێنە هاتێ بمانەوێ نەمانەوێ ئێستا جیاواز شوێن وەک خۆشی لە بەردەکی سەرا خۆشتر هەیە لەم شارە بەس خە هەر بەردەکی سەرای لا خۆشە هەر بەردەکی سەرای لا مەسەلەن سەرای لا ئەوەی کە نۆژەن کراوەتەوە خەڵک ئەوی شوێنەی لا گرنگترە تا نەچێت ئەوانە مەسەلەن شەعبی لەلا خۆشترە لەبەر ئێستەکا شوێنێکی کولتوریە ئەچی بۆ شوێنێکی هەولێر حەزەکەی هەر سەرێ لە قەڵا هەر بی سەرێ لە قەڵا بی خۆ لە چایەک هەولێر ئەخۆیتەوە لەوێ سەدان دانیشی شوێنی چێژێکی تێتە کە هەیە تێدایە ڕاستە. بۆیە بۆیە خەڵکی بەو هەستەوە سەیری ئەو شوێنە ئەکا کە هەستێکی مێژوویە هەستی پێ ئەدا هەست یانی ئێمە ئێمە باوەڕەکەی زۆر جار ئەچی بۆ بازاڕ ئەچی بۆ سەرا ئەچی بۆ شار یانی هەستێکی هەیە هەست خۆ تۆ هیچی پێ ناکەی یانی چای لە چایی شەعب زۆر زۆر خۆشتریش هەیە بەس تۆ حەزت لێیەتی حەز ڕاستە. هەستێکە ئەچیتە ئەویانە هەستەکەی کە تۆ بەرکەوتنێکت هەیە لەگەڵا بەتایبەتی کەسەکان ئەوەی کە لە ڕاپۆرتەکەشا چەند کەسێکی بەتەمەنمان بینی ئەوانە زیاتر حەز لەو کەسانە ئەکەن بەڵام گەنجەکانیش ئەچن بازاڕە مۆڵەکان تاقی ئەکەنەوە بەس لە ئاخیرا هەرێنەوە بۆ لای جوادە میرێک. زۆر باشە کاک وەرزێر باسێکی بزنس بکەین یانی لەم نێوەندەیا کاڵی بازاڕ کردن ئەو کەسانەشی کە فرۆشیارن شێوازێکی خۆیان هەیە بۆی کە چۆن کاڵاکانیان ساخەکەنەوە هەندێکیان لەناو مۆڵەکانا ئێستا هەندێک لە دوکانەکان ئەمەی گرتۆتە بەر بۆ نمونە من و تۆ چین بایی 50 هەزار بایی 100 هەزار شتە کڕین بایی 10 هەزار شتی هەدیەمان ئەیاتێ ئەمە وای لە من ئەکا وەک کڕیار جارێکی تر سەردانی بکەمەوە ئەم شێوازی فرۆشتنە تا چەند وا ئەکات بازاڕی تۆ گەرم و گوڕتر بێ یاخۆ بۆ نموونە ئەچیتە بازاڕە میللیەکان با باسێکی ئەوە بکەین لەبەر بەلەدیەکە دوو کیلۆ لەوە کڕیت و دوو کیلۆ تەماتە و دوو کیلۆ خەیار و دوو کیلۆ ئەوە و سێرەکەی سێ چوار شت میوەی کەو بۆ خاتە زەرفێکەوە یاخو ئەمەیانە قورس بۆ کیچەڵە بۆ تۆی قەیناکە یاخو 250 500 ئەمێنێتەوە لێو وەرناگرێ ئەمانە تا چەند ئەبێتە بڵێین بڵێین هونەرێکە لە بزنسا ئێمە بۆی خۆمان دەکەین. ئەوە کۆرسمان هەیە کۆرسی بەڵێ. فرۆشتن کۆرسی بازاڕکردن کۆرسی قایلکردنی کڕیار ئەمانە کۆرسی ئەوترێتەوە لەسەری و ئەمانە بە زۆر زانستی ترەوە زۆر زۆر گەورەتر ئێمە لە بەرنامەیەکی چەند خولەکیا باسی کەین ئەمڕۆ خەڵکی پەنا ئەبا ئەبێ بزانین ئەبێ یەک شت بزانین کاکین بەشێکی زۆری مۆڵەکان بەشێکی زۆری دوکانەکان ئەبێ ئەمڕۆ من ئەو قسەیەم زۆر کردو ئێستاش ئەیلێمەوە ئەمڕۆ هەرچی دوکاندار هەیە هەرچی خاوەن page هەیە هەرچی خاوەنەوە هەیە کە ئەبێ page ێکی هەبێ بۆ ئەوەی دوکانێکی باشی هەبێ بمانەوێ نەمان ئەمڕۆ با بزنس بزنسی social media یە ڕاستە. بزنس بزنسی تۆڕە کۆمەڵایەتیەکانە ئەو بزنسە زۆر زۆر باشە جاران ئەمانوت ئەو کەسە خۆشبەختە ئەو خاوەن دوکانە خۆشبەختە کە دوکانێکی ڕوکنی هەیە ئێستا ئەو خا ئەو کەسە خۆشبەختە کە page ێکی ڕوکنی هەیە ئەگەر page ەکەت ڕوکن نەبێ ئەگەر page ەکەت followers ی باش نەبێ ئەگەر page ەکەت reel ی باش نەبێ خەڵک نایە بۆ ئەنێ شوێن بکا کەواتە وە page ەکە پێشەنگی ئەبێ گرتووە. page بمە ئەمە ڕاستە. حوکمە حوکم یانی هیچ مەجالی تیا نیە هیچ مەجالی تیا نیە وە هەرچی دوکاندار هەیە هەرچی دوکانداری مۆڵ هەیە هەرچی دوو شوێنەکان هەیە هەرچی مەتعەم هەیە دیسانەوە گرنگی داوە بە social media بۆ تۆ بۆچی بزنسەکەی لە بزانی ئەبێ بزانی بزنسی تۆ لە کوێ هەیە بزنسی تۆ کێ ئەیبینێ خەڵک ئەیبینێ خەڵک لە کوێ هەیە لە social media هەیە. هەنێ کەس هەیە ئێستا شوێنی نییە تەنیا هەر لە ڕێگەی ئەم دەیان کەس پەیجانەوە هەیە ئیش ئەکەن. دەیان کەس هەیە مەخۆ من چوار ساڵە بێ زیاتریش یانی وەکو شوێن شوێنێکی هینت نییە بەڵام ئیشی ئۆنلاین ئەکەین و من دەیان تا ئێستا دوو سێ کۆرسمان کردۆتەوە تاکو ئێستا سەدان کەس هەیە خۆی خاوەن یانی بۆ داهاتی خۆی و داهاتی خانەوادە و خێزانیشی لەسەر ئەوە دابین کردوو و شوێنیشی نییە page ێکی داناوە بەرهەم بڵاوەکاتەوە ئەمڕۆ شەریکەی گەیاندن زۆر زۆر زۆرە دەی شەو لە سلێمانی دایانی هەشتی بەیانی لە بەغایە بەری دەکەت ئیتر تۆ مەسەلەن بۆ نمونە وەرە لە ئەمەش مانای ئەوە نییە ئێمە هینی بازاری میلی کەم کەینەوە بازار نا بەڵام ئەبێ ئەگەر خاوەن دوکانێک خاوەن مۆڵێک سەیری بەرهەمێکی ئێمە سەیری ئەم بەرنامەکە ئەبێ بزانێت ئەبێ page ێکی بۆ دابنێ ئەویش ئەبێ update بێ. ئەبێش. بەڵێ؟ ئەڵێم ئەبێ ئەو کەسە کە دوکانەکەیە یان ئێستا ئەو کاڵا نافرۆشێ ئەویش ئەبێ update بێ. ئەبێت ئەبێت چکم ڕۆژانە ئینستاگرامی هەریەکێکمان ئێستا کە بەکاری ئەنین لە شەش مانگ پێش ئێستا و لەگەڵ ئێستا ئینستاگرام گۆڕانکاری بەسەر دێت بە بەردەوامی update ئەکا بە بەردەوامی گۆڕانکاری ئەکا بۆی بزانێت خەڵکی چی ئەوێ خەڵکی چ کەسێک چ شتێکی ئەوێ بۆیە ئەمڕۆ لەگەڵ بازاڕکردنەکەیا سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکانیش ڕێگایەکی زۆر زۆر دروستن و ڕێگا ڕاستەکەن ڕاستی دروستی ئەتوانیت یانی دەیان جار تۆ من ئەوەم بینیوە ڕیکلامت بۆ کە ئەڵێ بۆ جانتایەک باشە ئەڕۆی ئەڕۆی گڕ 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 باوەڕکە لە پێچی وا دوکانەکەی هەیە بەس ئەم دوکانەی وا مارکێتینی بۆ کردووە بازاڕگەریەکی وای بۆ کردووە سۆشیال میدیایەکی وای بۆ کردووە هات هات شۆک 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 یانی هەر لە خۆت وەستەکەی باشە بۆچی نەچم بزانم چییە ئەمە کەچی لەوانە سەیرەکە ئەو دوکانەیە بە سۆشیال میدیایەکی وای بە قوتی بە کردووە سەر ئەگیرێ بۆی سەردانی شوێنێ بکات چەند مەتعەمان بینیوە وایە چەند شوێنی خواردەمەنیمان بینیوە وایە چەند دوکانی جلوبەرگمان بینیوە وایە چەند دوکانی مەسەلەن ئێکسسوارات و جانتامان بینیوە وایە بۆیە لە کۆتاییدا لە کۆتاییدا بۆ ئەوەی کەسێک بازاڕێکی باشی هەبێت ئەی پەیجێکی باشی هەبێت. زۆر باشە پرسیارێکی کە بکەین ئێستا بە خۆشحاڵیەوە هەم لە ناو مۆڵەکان و بە ڕێژەیەکیش لە ناو بازاڕیش ئەوە جێگەی دڵخۆشیە بازاڕە میلەکانە خانمان هاتوونەتە پێشەوە یانی کارەکەن لە مۆڵەکانە زۆر جار لە زۆربەی هاوڵاتیانە پرسی ئەڵێ کاچینە مۆڵەکان زۆربەی دوکانەکان خانمی لێیە لەوانەیە بۆ پێداویستی خانمان تۆزێ ئاسانکاری بێ بۆ ئەوان بۆی کە بتوانن بە ئازادێتر بتوانن شتومەکەکانیان بەردەست بن یاخود زۆر جار ئەم کچانە کچە گەنجانە کە جێگەی دڵخۆشیە کە ئەوان هاتوونەتە ناو دەستی کارەوە و لەناو مۆڵەکانا کارەکەن کە خەڵکێک ئەچێ مناڵێکی پێ بێ یەک ناو پێشوازی لێ ئەکا سەیرەکەی ئیتر ئەمە لایەنی مۆڵەکان زیاتر بەلای خۆی بە ئەمە تا چەند وای کردووە کە بەشێکی کارئاسانی زۆری بکا؟ بەشێکی زۆری مۆڵەکان خانمانن ئەمەش خانمانیش کۆمەڵی هۆکارە یەکەم شت ئەوان لەوانەیە لە ڕووی مارکێتین و بازاگەریەوە زۆر باش بن دوو لە ڕووی داهاتەوە خانمێک ئامادەیە مانگی بە 300 400 هەزار کار بکات لەبەر چی بەرێز بەرپرسیارێتیەکی زۆری نییە مەسئولیەتێکی زۆری نییە مەسەلەن بۆ نموونە مەسەلەن لەو شوێنە بۆ ئەویش باشە جامیعەی تەواو کردووە زانکۆی تەواو کردووە مانگی 300 400 هەزاری هەبێ نزیک بێت لەوە شتێکی زۆر زۆر باشە و ئارامییەکی زیاتری تیا وەک پێشتر ئاماژەم پێدا مۆڵەکان لە ڕووی ئەمان و زەمانەوە یانی باشترن خەڵکی زیاتر سەردانیان ئەکەن بەڵام بەڕای من ئافرەتان ئەو بوارانەی کە ڕەفتی بە خۆیانە جل و بەرگی ئەمانە بابەتی ئەکسواراتە بابەتی کەمالاتە ئەمانە ئافرەتان زیاتر تیایا سەرکەوتوو ئەبن لەوەی کە پیاوێک خەریکی ئەو شتانە بێت لەبەر ئەزانێت مەسەلەن چ جۆرە مەیکەپێ باشە چ جۆرە بەرهەمێکی مەسەلەن جوانکاری باشە هەموو ئەمانە بمانەوێ نەمانەوێ جێگای دەستخۆشین بەڵام ئەبێ ئەوانیش ئەوانیش یەک قسە من لەسەر ئەمە پەیامی جیاوازم هەیە ڕاستی نابێ ئافرەت بکرێ بە کاڵا نابێ ئافرەت بکرێ بە هینێک لەبەری ئافرەت زۆر زۆر لەوە گەورەترە کە تۆ لە شوێنێکا دای بنێی خاوەنکارەکان بەداخەوە بەشێک لەمانە ئیستیغلال ئەکەن بۆ کاڵ نا ئافرەت زۆر زۆر لەوە گەورەترە بێگومان. کە بە کاڵا سەیری بکەی ئافرەتیش یانی ئەوەی کە پێی دەوترێت بەهای مرۆڤبوون و بەهای زۆر زۆر لەوە زیاترە بەداخەوە بەشێ لە خاوەن کارەکانە بینی کە وای یانی وای بینیوە کە مە کاڵایەکە لە بەشێکی زۆرانە بە جۆرێ جلوبەرگ نا ئەگەر مەسەلەن ئافرەت تەنها ئەبێ وا سەیری بکەی یەکەم تەرکیزی زیاترە، دوو مارکێتینی باشترە، سێ بازاڕگەرێکی باشترە و سەلیقەی زیاترە و حەوسەڵەی زیاترە نەک لەبەر خاتری ئەوەی کە خاوەن کارێک جسم و خوا نەخواستە یانی جۆرە لە جۆرەکان ئیستیغلالی بکا بۆ ڕاکێشانی بازاڕکردنێک هیوادارین ئەمە من بەو لەگەڵ نیم. شێوەیە بێت. دەستت دەستەکانت خۆش خۆش بێ بێ کاک زۆر وەرزێر زۆر گیان سپاس بۆ بەخێر تۆ بێی. سپاس بۆی کە کۆمەڵێک گفتوگۆمان کرد لەسەر بەڕێزم بازاڕکردن سەلامەتی سپاس بۆ سپاس. ئامادەبوونت دەست زۆر خۆش زۆر بەخێر سپاس. بێی.